بادەیان پرسی دوو دانە دوو دەکاتە چەند؟ هەموو تێک بادەیان نۆ دەکاتە چوار. کەچی ئەمن لە حسابا نمرەی کەمم دەهێنا و دەهاتمە خوار. ئەویش تەنیا لەبەر ئەوەی لای من وابوو دوو دانە دوو دەبێ بە یەک، نابێ بە چوار. لای من وابوو لای من وابوو ددان و دوولێ و زبان نابن بە چوار، دەبن بە زار، بە تێکڕایی دەکەن هاوار. لای من وابوو دوو دەست و دوو لاقی مرۆڤ نابن بە چوار، لە لەشێکدا وا دێنە کار. لای من وابوو گەڕەک، خانوو، کۆڵان، شەقام نابن بە چوار، دەبن بە شار، تێیدا دەژین دەوڵەمەند و خەڵکی هەژار. لای من وابوو کۆلکە و ڕیشە، لق و گەڵا نابن بە چوار، دەبن بە دار، هێندێک کورت و هێندێک درێژ وەکوو چنار. لای من وابوو ئەوین و دڵ، جوانی و پاکی نابن بە چوار، دەبن بە یار لە لای دڵدار. ئەو هەمووەی وا دوو بە دوو دەبن بە یەک نابن بە چوار، یەکجار زۆرن بەڵام لە کوێ دێنە ژمار؟ تەنیا ئەوەندەی دەزانم ئەگەر لەشم سەد پارچە کەن، بمدەنە ژێر گوللە و ڕەگبار، بچمە سەر دار، خۆی دڵم دێتە سەر زار. کوردستان هەر وڵاتێکە و نابێ بە چوار، نابێ بە چوار.